شۆڕشی ژن ژیان ئازادی شۆڕشێکی سەرتاسەری جیهان بوو، تەنیا لە یەک بەشی جیهانە گیر نەبوو، قەتیس نەبوو بە بەڵکو ئەم شۆڕشە ڕاستە دەستپێکەکەی لە لە ڕۆژهەڵات بە شۆڕشی ژینا و بە شەهیدبوونی ژینا دەستی پێکرد، بەڵام ئەمە بووە دەستپێکێک کە بەڕاستی ئیتر چیتر ژنان لە هیچ شوێنێکە ستەم و بێدادی قبوڵ ناکەن، لە هەموو شوێنێکا ئەتوانن دەنگ هەڵبڕن و بە یەکگرتوویش ئەتوانن کە دەستەبەری مافەکانیان بکەن. ئەوە وێنەیەک بوو، مێژوویەک بوو بۆ خەباتی ژنان لە هەموو جیهاندا بە گشتی و بۆ ژنی کورد بە تایبەتی. بەڕاستی ئەوەی ئەو شۆڕشەی هێنایە کایەوە کە ژینا ئەمینی و کەیسەکەی ژینا ئەمینییە، کەیسی زۆرترینی ژنانی کوردە کە لە جیهانا ڕووبەڕووی ئەبنەوە، لە ڕۆژهەڵات و لە لەژێر دەستی ڕژێمە ستەمکارەکانا ڕووبەڕووی ئەبنەوە و هەمیشە هەموو ڕۆژێک ئەو کارەساتانە دووبارە ئەبێتەوە. دیارە ئەوە لەگەڵ ئەوەی کە تراژیدیایەکی زۆر زۆرە بە نیسبەت ئەو بۆ بە نیسبەت شەهیدبوونی ژینا ئەمینی و بەڵام لەگەڵ ئەوەیشا دەستپێکی شۆڕشێکی نوێ بوو بۆ ژن. شۆڕشی ژن ژیان ئازادی لەوە بچووک ناکرێتەوە کە فڕێدانی لەچکەکان بووبێت، بەڵکو ئەمە ئەو ئەو هەستە بوو کە پەنگی خواردبوویەوە لە ناخی هەموو تاکەکانە کە بۆ ئازادی بۆ بۆ دەسەبەرکردنی مافی ژنان ڕەنگە شێوازەکانی جیاواز بێت و هەموو شێوازێکی تیا بەکارهاتبێ، بەڵام هەرگیز شۆڕشی ژن ژیان ئازادی لە فڕێدانی لەچکە بەرتەسک ناکرێتەوە. هەموو شۆڕشێک دیارە لێدانی زەنگی ئامادەیە بۆ هەموو بۆ هەموو شۆڕشەکانی تر لە هەموو کۆمەڵگاکانی جیهاندا. ئەوەیش بەڕاستی وەکو بڵێی ڕاپەڕینێک بوو کە هۆشی هێنایەوە بەر هەموو ئەوانەی کە بەنیازن ستەمکار بن کە ناچێتە سەر و ڕۆژێک هەر دێ کە کۆتایی بەو ستەم و بێدادیە بێنن. بەڕەنگاربوونەوەی هەمواری یاسای باری کەسێتی ژمارە 188 ی عێراقی یاسایەکە کە کە نەک هەر ژن بەڕاستی تاک بە تاکی کۆمەڵی عێراقی پێویستە بەڕەنگاری بێتەوە، چونکە جارێکی تر ژنان ئەباتەوە بۆ دواوە، ئەیباتەوە بۆ چاخە دێرینەکانی کە بە هەموو شێوەیەک ژنان چەوسێنراونەتەوە، ژنان جیاوازیان کراوە. لەبەر ئەوە یانی گرنگە ئەوە نەک هەر تەنیا ژنان بەڵکو هەموو تاکێکی کۆمەڵگە هەوڵ بدات بۆ ئەوەی ئەو هەموارە نەکرێت و نەسەپێنرێت بەسەر خەڵکی عێراقا. هەموو شۆڕشێک بۆ خۆی سونبلێکە لە هەر کوێیەکەوە ببێت، لە هەر کوێیەکەوە ژنان ڕاپەڕن ئەبێتە سونبل بۆ هەموو شوێنێک. دیارە لە هەموو لە هەموو شوێنێکا شۆڕشێکی پیرۆزە کە کە ئەو شۆڕشە بووە و مێژوویەکی پڕ سەروەرییە لە خەباتی ژنان.